خوای گەورە و میهرەبان دەفەرمێ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. خوای گەورەی چیمان پێ دەفەرمێت؟ خوای گەورە بە گەورەی خۆی، بە عەزەمەتی خۆی، بە دەسەڵاتی خۆی صڵاوات دەدات لەسەر پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. صڵاواتی خوا بۆ پێغەمبەری خوا چییە صلی الله علیه وسلم؟ ڕژاندنی ڕەحمەت و میهرەبانی خۆیەتی بەسەر پێغەمبەری خوادا صلی الله علیه وسلم. باسکردنی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم لای مەلائکە بەڕێزەکان. مەلائکەکانی خوا صڵاوات لەسەر پێغەمبەری خوا دەدەن صلی الله علیه وسلم. خوای گەورە دەفەرمێ ئەی ئیمانداران صڵاوات لەسەر پێغەمبەری خوا بدەن صلی الله علیه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد. خوایەک بە گەورەی خۆی صڵاواتی لەسەر ئەدات. من و تۆی ئیمان ضعیف پێغەمبەری خوامان لەبیر چووە صلی الله علیه وسلم صڵاواتی لەسەر بدەین. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح جامع صغیردا دەفەرمێ أكثروا الصلاة علي فإن الله وكل بي ملكا عند قبري. زۆر صلوات لەسەر من بدەن. اللهم صل على محمد وعلى آل محمد. ئەمە صلوات کاتێک کە ناوی دەهێنرێ بڵێ صلی الله عليه وسلم. زۆر صلوات لەسەر من بدەن، چونکە بۆ لەبەر ئەوەی خوای گەورە مەلایکەیەکی تەرخان کردووە لە دیار گۆڕەکەی منە. ئەم مەلایکەی لە هەندی حەدیث هاتووە هەرچی مەخلوقاتێک سەڵاواتێک لەسەر پێغەمبەری خوا بدا صلی الله علیه وسلم دەیبیستێ. سبحان الله، لە هەر شوێنێکی ئەم سەر زەویە سەڵاواتێک بنێرە بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەو مەلایکە سەلامی خوای لەسەر بێ بە دیار گۆڕەکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئێمە نایبینین. ئەو مەلایکە ئیش و کاری بەس ئەوەیە چی دەکات. أفرمي فإذا صلى علي رجل من أمتي قال ذلك الملك يا محمد صلى الله عليه وسلم إن فلان ابن فلان صلى عليك الساعة. هەر کاتێک مرۆڤێک مسلمانێک صڵاواتێک لە دیاری من بدات، ئەو مەلائیکە دەڵێ ئەی محەممەد صلی الله علیه وسلم ئێستا فڵان کەسی کوڕی فڵان کەس، فڵان کەسی کچی فڵان کەس صڵاواتێکی لەسەر تۆدا. جا بۆیە هەر کاتێک ناوی پێغەمبەری خوات هێنا صلی الله علیه وسلم بڵێ صلی الله علیه وسلم، ڕۆژانە صڵاواتی لەسەر بدە بۆ ئەوەی بە ئیزنی خوا ڕۆژانە سەتەها و هەزارەها جار مەلائیکە ناوی تۆ بهێنێت لای کێ؟ لای خۆشەویستی خوا صلی الله علیه وسلم. پێت خۆشە ئەمە؟ پێت خۆشە مەلایکە ناوت بگەێنێ بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم؟ پێت خۆشە ڕۆژانە ناوت بهێنێ و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فڵان کەسی کوڕی فڵان کەس ناوی ڕۆژانە ببیستێ، فڵان کەسی کچی فڵان کەس؟ هەموومان پێمان خۆشە. دەی با سەڵاوات بدەین لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم.